ئەپلیکیشن کی زۆر قسەی پێ دەکەیت و ڕەنگەکەی مۆرە. ئەزانی ناوی چییە؟ ڤایبەر. نەخواتۆ بەچی زانی ڤایبەرە؟ ڤایبەر چکە ڕەنگی مۆرە. ڤایبەر زۆر بەکاردێنی؟ بەڵێ. زۆر قسەی پێ دەکەین؟ بەڵێ. لەگە خدری؟ نا منداڵم. منداڵم چاری. منداڵی؟ بەڵێ. باشە. دوو دانە دوو دەبێتە چەند؟ چار. ڤایبەر بەکاردێنی؟ بەڵێ زۆر بەکاردێنم. ڕۆژە سەنجەمە. والله بەکاری دێنم. ڤایبەر زۆر بەکار دێنی؟ بەکاری دێنم بەرە. یعنی بەکەل کردی بۆ ئەوەی کە قسەی پێ بکەی لەگەڵ خزمان و دۆستان؟ زۆر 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 ئیستیفادە هەیە. ڤایبەر بەکار دێنی؟ ڤایبەر بەڵێ. بەپێ پێویست ئەگەر تەلەفۆنێک شتێکی یان ئیشە کارە. زۆری بەکار بێنە تۆش زۆر سەیری بە قورئان کاکە دەگەڵم بە سوورە بۆ دەگەڵم بە سوورە. والله پێویستی بەکار بین مەگەر زەرور بی تەلەفۆنێک زەرور بی قسە پێ بکەیت هەروان. حەز دەکەی ڤایبەر چ شتێکی بۆ زیاد بکرێت؟ فلتەرەکانی سنە. چیتر؟ هەر ئەوەندە فلتەرەکانی بیناسوو بەکار دێنی؟ بگومان. کامیان؟ زۆر بێن. وەکو؟ ئەوەی دەڵێ تۆنی باشی. بەدڵمە. بەدڵمە. قوربان و بم سێژەممە. فلتەرەکانی ئەڤینسۆ دانلۆد کردووە دەزانی کامەیە؟ نا بەخوای گەل لۆم داونلۆد کرد. والله ئەمین خان بچمە ماڵەوە وەعد بێ ستیکەرەکانی تۆ داونلۆد دەکەم. وەعد بێ ستیکەرەکانی ئەڤینسۆی داونلۆد دەکەم سکە زۆر خۆشم دێ. ستیکەرەکانی ئەڤینسۆ داونلۆد کردو؟ ئەرە والله. ناتخوا. ناتخوا. ببینم والله ئەم سیقە وشتم نییە. نا والله یەک سیقە شم نییە. ئەڕۆ بەکارمینە. ئەڤین خان ئەوەتە ئەوەتە ئەڤین خان ئەوەتە ئەڤین خان. کامیان زیاتر بەکار دێنی؟ والله جەرگە کەم. ئەوە چییە ئەو جەرگە؟ برادەرمە. مێە یان نێرە؟ نانا مێە نای گلێنێ. نای چی؟ گلێنە. گلێنە. ستیکەرەکانی ئەڤینسۆ داونلۆد کردووە؟ والله فترێکی کەمە بەڵێ. داونلۆد کردووە؟ بەڵێ. بخۆی فترێکی کەمیشە هاتوو ناو بازاری ئۆنلاینەوە. ڕاستە. فریە ئەوەکەی فریە یعنی فریە؟ فریە. ئەگە حەزت دەکەی پارەی بدەیەوە بێنە بمانی؟ نا ئەوەشتا نەبیتە پارە. نانەت خۆ بێ. ستیکەرەکەی ئەڤینسۆ داونلۆد کردووە؟ ئەرێ چۆن؟ خۆ؟ بەڵێ. کامیان زیاتر کام ستیکەری زۆر؟ بەدڵمە. بەدڵمە. ستیکەرەکانی ئەڤینسۆ داونلۆد کردووە؟ نا. وڵای عەیبە. وڵای عەیبە. داونلۆدی کە دەین؟ داونلۆد دەکەم کە چی؟ خۆ داونلۆدی کە دەین؟ بە قوربان دەم داونلۆدی کە باشە؟ دەیت خوا تخوا. باش. عاقڵ. ئینشاڵا خوا زازێکی باشیش بکە خوا. لە پاش داونلۆدی ستیکەرەکانی ئەڤینسۆی. ستیکەرەکانی ئەڤینسۆت بەدڵە؟ وڵای شتێکی جوانە ڕام لێیە. تەمەن درێژ بێ. کامیان زیاتر بەکار دێنی؟ وەڵای زیاتر بیرت دەکەم. بیری چێ دەکەی بە قوربانەوە؟ بیری کەسێک دەکەم. چێ؟ بەدڵە. خواهدێک دە قەبزانە نوسرەوە؟ نوسرە لە ژێرە. ستیکەرەکانی ئەڤینسۆ بەکار دێنی؟ ئەیچان. کام ستیکەری زیاتر؟ تۆنی باشی. تۆنی باشی.